چیرۆکی من جیاواز لە هەر چیرۆکەکانی پێش خۆم لە مناڵیەوە دەستی پێکرد. لەو کاتەی کە هەوڵەکانم بۆ گەیشتن بە خەون و خولیاکانم زۆر زیاتر بوو لە مناڵە هاوتەمەنەکانی خۆم. هەر لەو کاتەشدا هەموو کاتێ بیرم لەوە ئەکردەوە کە من کارێ بکەم کە بتوانم کاریگەری درێژخایەنی هەبێ لەسەر مرۆڤ و مرۆڤایەتی، بە شێوازێک بێ کە هەم خزمەتی کۆمەڵگا بکا هەم لەگەڵ ئەوەشدا بتوانێ کە ببێتە سەرچاوەیەکی داهات بۆ خۆم و بۆ کۆمەڵگاکەشم و کاریگەرەکەشی دوورودرێژ و درێژخایەن بێ. پاش ئەوەی کە ئەچیتە ناو بواری کارکردنەوە، هەوڵێیش شوێنێ بدۆزیتەوە کە تۆ بواری خۆتی تیا هەڵبژێری. من بیرم لەوە ئەکردەوە کە نمرەیەکی بەرز بەدەست بهێنم، لەگەڵ ئەوەشدا بتوانم خزمەتی کۆمەڵگا و کۆمەڵگاکەم بکەم، بەڵام بەهۆی ئەو تەحەدایی کە ڕووبەڕووم بۆ لە ژیاندا نەمتوانی ئەو کۆنمرەیە بەدەست بێنم کە خۆم خەون و خولیام بوو. بۆیە هەر وەکو تاکێکی تری ئەم کۆمەڵگایە کۆنمرەکەم بڕیاری لەوەدا کە من لە کوێ بخوێنم و چ بەشێک بێ. ئەو بەشێک کە بۆی هەڵبژاردم کۆنمرەکەم بەشی زانستە ڕامیاریەکان بوو، بەشێک زۆر زۆر دوور لە حەز و خولیاکانی خۆم، زۆر دوور لەوەی کە خۆم ئامانجم هەبوو هەوڵم بۆ ئەدا. پاشان لەگەڵ ئەوەشدا من نەوەستام، زۆر بەردەوام بووم لەسەر ئەوەی کە بتوانم سەرکەوتوو بم لەو بوارەدا کە بۆم هەڵبژێرراوە کە بە حەز و خولیای خۆشم نییە. پاشان هەوڵمدا کە من لەو بەشێک کە بۆم هەڵبژێرراوە سەرکەوتوو بم، توانیم ببم بە یەکێک لە دەیەکەمەکەی ئەو بەشەی کە خۆم هیچ حەز و خولیایەکم بۆی نییە و تەنانەت هەر لە ژیانما بیرم لەوە نەکردوێتەوە کە من لە شوێنێکی وایە بم و لە شوێنێکی وایە کار بکەم. ژیانی نوێی من لەو کاتەوە دەست پێ دەکا کە من تەخەڕوجم کرد لە بەشی زانستە ڕامیاریەکان. لەو کاتەدا هەر لە کاتی تەخەڕوجکردنما بیرم لەوە کردەوە کە من هەم کار بکەم هەم جارێکی تر هەوڵ بەم لە شوێنێکا خۆم بدۆزمەوە، لە شوێنێکا بخوێنمەوە کە من حەز و خولیای خۆم هەبوو. ئێشتا ئەو خەونە مناڵیە لە فکر و هزری منا مابوو کە چۆن بتوانم ئەو خەونەی خۆم بکەمەوە بەڕاستی. جارێکی تر ژیانی من لەو کاتەوە دەستی پێکردەوە کە هەوڵمدا لەو بەشەی کە خۆم هیچ حەز و خولیایەکم بۆی نییە، لەو بەشەی کە هەموو کەسێ هەڵەسا پێی وتم تخوا سیاسەکەی بۆ کچە بێ، تخوا کێ ئەتوانێ کچ لە بواری سیاسەتا ئیش بکا. ئەمەش ئەونەی تر دووبارە وای لە منە کردەوە کە ئەو حەزەی کە بۆ خۆمم دروست کردبوو لەو بوارە جارێکی تر ئەو حەزە بکوژنەوە. هەموو کاتێ خێزانەکەم زۆر زۆر لە پشتم بوون، هەموو کاتێ هەوڵیانەیە کە ورەیەک بن بە من کە من ئەتوانم لەو بوارەشا سەرکەوتوو بووم، بەڵام هەم کۆمەڵگا هەم حەز و خولیاکی خۆشم وای لە من کرد کە من نەتوانم بەردەوام بم لەو بوارەدا. دووبارە جارێکی تر توانیم لەو بەشێکی زانستی تر دەست بکەمەوە بە خوێندن، ئەو بەشەی کە خۆم هەر لە مناڵیەوە حەز و خولیام بۆ هەبوو، ئەو بەشەش زانستی کۆمپیوتەر بوو کە هەم بتوانم لە ڕێگەیەوە پەرە بە تواناکانی خۆم بدەم و حەز و خولیا وەکو حەز و خولیایەکی مناڵیش کە بتوانم لە ڕێگەیەوە ئەوەی کە لە مناڵی بیرم لێ ئەکردەوە بەدی بهێنم. لەگەڵ ئەوەشدا خێزانەکەم هەمیشە پاڵپشتم بوون بۆ خوێندن لەو بوارانەی کە خۆم حەزم لێیەتی، هیچ کاتێ بە قسەیەکیش بێ هەوڵی ئەوەیان نەداوە کە وا لە من بکەن وا لە من بکەن کە بوەستم لەو شوێنەی کە ئەمەوێ ئەو شتەی کە بەدەست بێنم. بۆیە لە ژیاندا پێویستەکا لە نوقتەیەکا هەنگاوێ بیتە دواوە بۆ ئەوەی لە هەنگاوی داهاتوودا نەوەستی. وەکو ئەوەی کە من نەوەستام لەوەی کە من حەزم لە سیاسەت نییە، بەڵام ئەتوانم جارێکی تر لەو بەشەی کە خۆم ئەمەوێ تیایا بخوێنمەوە و بەردەوام بم. لەوانەیە قورس بێ، لەوانەیە پێویستی بە کات بێ، لەوانەیە لە هەنێ نوقتەیا بۆستی بڵێ من ناتوانم، بەڵام ئەبێ تۆ بتوانی، چونکە تۆ ئامانجێکە هەیە کە ئەتەوێ ئەو ئامانجە بەدی بهێنی، بۆیە ئەبێ بەردەوام بیت. و خاڵێکی تریش کە خێزانەکان پێویستە زۆر زۆر پشتگیر بن لە کارکردن بۆ ئەوەی کە ڕۆڵەکانیان چیانەوێ ئەویان بۆ بەدی بهێنن. وەکو ئەوەی لە پێشترا باسم کرد، هەموو کاتی حەزم کردووە کە من کارێ بکەم کاریگەریکی درێژخایەنی هەبێ لەسەر کۆمەڵگا و کۆمەڵ و کۆمەڵگاکەم. بۆیە هەوڵم دا کە کارێ بکەم کە لایەنی ژینگەیی بێت، چونکە خۆمان نەزانین لە هەموو دنیاە challenge ی زۆر زۆر گەورە هەیە بۆ کارکردن لەسەر ژینگە و ئەو کاریگەری خراپانەی کە ئەو پاشەڕۆیانە کە ئیکەنە سەر ژیان و ژینگە و کۆمەڵگاکەمان کە ئەبێتە هۆکاری چەندەها نەخۆشی، وەکو نەخۆشی کانسەر بێ یاخود ئەو پلاستیکە کە لەگەڵ پلەی گەرمایە کارلێکەکەن ئەبێتە هۆکاری بڵاوبوونەوەی پیسبوونی ئەتمۆسفیر و بەرگەهەوا، ئەمیشە بێتە هۆکاری بڵاوبوونەوەی چەندەها نەخۆشی. و هەوڵمان نا کە کارێ بکەین لەگەڵ ڕێکخراوی ماڵی داهێنانی سوولیا کە لەلایەن GIZ و حکوومەتی ئەڵمانیاوە پشتگیری ئەکرێ، لە ڕێگەیەوە کارمان کرد لەسەر پڕۆژەیەک، ئەویش دروستکردنی جیازێک بوو کە جیازەکە ناوی reverse vending machine ە کە ئێمە پێڵین سولی سایکل. سروشە، خاوەنی پڕۆژەی سولی سایکڵ کە پڕۆژەیەکی ژینگەییە، پێکدێ لە ئامێری reverse vending machine کە ئامێرێکە لە ڕێگەیەوە پلاستیک کۆکاتەوە و لە بەرامبەرا reward ەیە بەکارهێنەر. reward ەکانمان discount ە لە کۆمەڵە شوێنی ناو شاری سلێمانی، discount ەکانیش بە ئاستێ دانراوە کە هەموو بەکارهێنەرێ ئەتوانێ هەموو کەسێک و بەکارهێنەرێ ئەتوانێ سوودمەند بێ لێی و سولی سایکڵ پڕۆژەیەکە کە پلاستیک کۆکاتەوە. پلاستیکەکە پاش کۆکردنەوەی پلاستیکەکە جارێکی تر پلاستیکەکە دەنێرێتەوە بۆ کۆمپانیاکانی recycling و recycle ئەکرێتەوە و سەرەتای دەستپێکردنمان بەم پڕۆژەیە لە نمونەیەکی سادەوە دەستمان پێکرد کەم ئەم نمونە پێشکەوتووی ئێستا نەبوو دەستپێکردنەکە بە شێوازێ بوو پاش بەشداریکردنم لە پرۆگرامێک لە ماڵی داهێنانی سولی کە لە ڕێگەیەوە توانیمان پەرە بە بیر تەنها لە سەرەتای بیرۆکەیە بوو دواتر توانیمان پەرە بە بیرۆکەکە بین و بیگەینین بەو ئاستەی کە ئێستا هەیە و پڕۆژەیەکە نەک تەنها سوودی بۆ ژینگە ئەبێ بەڵکو ئەتوانێت لە ڕێگەیەوە ببێتە سەرچاوەیەکی داهات هەم بۆ سەرچاوەیەکی داهات بۆ گشتی و لە ڕێگەیەوە ئەتوانرێ ئەو بزنسزانی کە بەشدارن لەگەڵمانە دەتوانن بە شێوازێک مارکێتین بۆ خۆیان بکەن و بتوانن سوود لە لەو مارکێتینە ببینن و خۆیان وەکو پڕۆژەیەکی ژینگەیی پیشان بەن. ئەو نمونە سادەی کە لە سەرەتادا دروستمان کرد تەنها بۆ پیشاندانی بوو بە لیژنەکە کە پیشانی لیژنەکە درا کە چۆن idea کە بگەێنین واتە شتێک نەبوو کە بتوانین بیخەینە بازاڕەوە تەنها نمونەیەکی سادە و prototype ێ بوو شێوازی ئیشکردنەکەشی زۆر زۆر سادە بوو کە هیچ جۆرە screen ێکی پێوە نەبوو تەنها ژمارەی بوتڵەکانی ئەبژارد و لەگەڵ ئەوەشا ticket ێکی ئایتێ پاش ئەوەی کە لەو پرۆگرام لە ماڵی داهێنانی سولی توانیمان پلەی یەکەم بەدەست بێنین دەستمان کرد بە جێبەجێکردنی پرۆژەکە توانیمان ئەم نمونە پێشکەوتوی ئێستا دروست بکەین ئەم نمونە پێشکەوتوی ئێستا بە شێوازێکە کە بەکارهێنەر بوتڵی پلاستیکەکەی لە باتی ئەوەی فڕێباتە ژینگەوە سولی سایکڵ لە یەکێک لە شوێنەکانا ئەدۆزێتەوە بوتڵی پلاستیکەکەی خاتە ناو جیازەکەوە پاشان لە screen ەکە کۆمەڵێک هەڵبژاردەی هەیە کە ئەتوانێ بە بەپێی خواستی خۆی ئەو شوێنەی کە لەگەڵ خواستەکانی خۆیان ئەگونجێ دیاری بکا و discount ی خۆی لەو شوێنە وەربگرێ و ticket ێکی ئەیاتێ ئەو ticket ە گەڕێنتەوە بۆ شوێنەکە و discount ی خۆی وەرەگرێ و سولی سایکڵ بە تەواوەتی دۆستی ژینگەیە هیچ زیانێکی نییە بۆ ژینگە تەنانەت ئەو ticket ەی کە بەکارهێنەر وەری ئەگرێتەوە بۆ وەرگرتنی discount ەکەی جارێکی تریش ئەو ticket ە recycle ئەکرێتەوە واتە zero waste ە و هیچ زەرەرێک و پاشماوەیەکی نییە بۆ ژینگە. وەکو هەموومان ئاگادارین کە challenge ی لەم شێوازە لە هەموو وڵاتاندا هەیە، بەڵام لە ئێراق و بگرە هەرێمی کوردستانیش هیچ جۆرە challenge ێک نییە وەکو سولی سایکڵ کە بتوانێت کاریگەرە خراپەکانی پلاستیک لەسەر ژینگە کەم بکاتەوە، بۆیە هەموومان ئەتوانی ببین بە بەشێک لە بەرەوپێشچوونی ئەم پڕۆژەیە و ئەو شوێنە بازرگانیانەی کە حەزەکەن بەشدار بن لەگەڵمانە ئێمە درگامان واڵایە کە بتوانن ببن بە بەشێک لە پڕۆژەی سولی سایکڵ. ئێمە بۆیە کارمان کرد لەسەر ئەم پڕۆژەیە، هەموومان ئەزانین کە لە دنیایا پلاستیک challenge ی زۆر گەورەی لەسەرە، وەکو پێشتریش باسم کردەوە جارێکی تر وای لێ کردووە کە هەموو دنیا بێ بە پلاستیک. ئەگەر ئێمە ڕۆژانە یەک بوتڵ پلاستیک بەکاربێنین لە هەموو دنیا 8 بلیۆن خەڵکێ ڕۆژی 8 بلیۆن بوتڵەکە، ئەم 8 بلیۆن بوتڵە هەر بوتڵێک پێویستی بە 4500 ساڵە بۆ شیبوونەوە. ئەم هەموو بتڵە ئەگەر بە بەردەوامی بەم شێوازە بێ و recycle نەکرێتەوە، ئەمە کاریگەریەکی زۆر ئەخاتە سەر. ژینگە کە وا ئەکا لە چەند ساڵی داهاتووە تا ساڵی 2050 با بڵێین کە هەموو دنیا ئەبێ بە پلاستیک و هیچ ڕێگە چارێک نامێنێ کە دەرباز بین لە پلاستیک. تووشی کۆمەڵێ بەربەستی زۆر زۆر بووینەوە لەوانە دەست نەکەوتنی ئامێرەکان، دەست نەکەوتنی پارچەکە پارچە hardware ەکان یاخود لە دروستکردنی پرۆگرامەکە ئێمە پرۆگرامەکەمان بە شێوازێ داڕشتووە کە بە کوردیە بۆی هەموو کەسێ بتوانێ ئیسفادەی لێ بکا و هەموو کەسێ بە ئاسانترین شێوە بەکاری بێنێ. ئەمانە کۆمەڵێ بەربەست بوون کە هاتنە ڕێگامان، بەڵام دوای ئەوە دەرفەت دوای دەرفەت ئەهاتە پێشەوە بۆ ئێمە. لەو لەو مدەی کە ئێمە ئیشمانە کرد لەسەر project ی سولی سایکل دەرفەتێک هاتەوە هاتە پێشەوە بۆمان بەشداریکردن بوو لە TechFest لە فستیڤاڵی TechFest کە ئێمە توانیمان لەو فستیڤاڵە پلەی یەکەمی بەشی hardware بەدەست بێنین ئەمیش motivation ێکی زۆر زۆر باش بوو بۆ ئێمە کە خەڵکەکان لە ڕێگەی ئەو فستیڤاڵەوە ئێمەیان زۆر زۆر ناسی کە وایان لە ئێمە کرد کە ئێمە بەردەوام بین ئەگەر ئەگەر ئەو فستیڤاڵە نەبوایە تەسەور مەکرد TechFest project ی سولی سایکل نەگەشتایەتە ئەم ئاستە چونکە ئەو خەڵکانی کە لە لەو project ە بوون ئەهاتن discount یان ناینێ ئەهاتن ئەیانوت ئێمەش بەشدارە بین لەگەڵتا ئەهاتن ئەیانوت ئۆی ئێمەش حەزەکەین لە شوێنەکەی خۆمانە جیازێکی لەو شێوەیەمان هەبێ. ئێمە لە ئێستادا وەکو project ی سولی سایکڵ وەکو تیمێک کارەکەین کارەکانمان بە شێوازێکە کە بتوانین هەم بێتە سەرچاوەی داهات بۆ خۆمان هەم لەگەڵ ئەوەشدا بتوانین سوود بە ژینگە بگەیەنین و بتوانین بە شێوازێک بێ کە خەڵک بتوانێ ئەو ئاستەی لا دروست بێ کە لە جیاتی ئەوی پلاسیکەکە فڕێ باتە عەرزەکەوە پلاسیکەکە بکاتە ئەو جیازەوە و کە هەم سوود بە خۆی گەیەنێ هەم سوود بە ژینگەش ئەگەیەنێ. من سەرەتا دەستخۆشی پڕۆژەکەو لێ ئەکەم، پڕۆژەیەکی زۆر جوان بوو بۆ پێی کە یەکەم جاریشە پڕۆژێکی وا هەبێ هەم لە ئێراق و هەم لە هەرێمی کوردستاندا. پرسیارەکەی من ئەوەیە کە چۆن هانی ئەو گەنجانە ئەدەی کە پڕۆژەیەکیان هەبێ لە هەر بوارێکا بێ؟ تۆ چیت هەیە بۆ گەنجانە؟ بۆ گەشتن بەو خەونەی کە ئەتا پێویستی بە کۆڵنەدانە، کۆڵنەدانیش پێویستی بە بەردەوامییە. کەواتە هەرچ گەنجێک هەچ بیرۆکەیەکی هەیە، هەچ idea یەکی هەیە، ئەبێ بەردەوام بێ و نەوەستێ لەوەی کە ئەیەوێ. چونکە هەموو شتێک، هەموو شتێک تەزحیەی ئەوێ. تەزحیەش پێویستی ئەوەیە، پێویستی بەوەیە کە تۆ بتوانی کارێک بکەی کە لەوانەیە هەنێ شتت لە دەست بچێ، بەڵام لەوانەیە ئەوەی کە خۆت ئەتەوێ بەدەستی بێنی. کەواتە یەکێک لە خاڵە گرنگەکان پێویست بەردەوامی و کۆڵنەدانە. سەرەتا ئەمەوێت دەستخۆشی لێ بکەم پروشە خان بەڕاستی پرۆژەکە زۆر زۆر جوانە پرسیارێکم هەیە بۆ بۆ داهاتوو future plan ت چییە بۆ داهاتوو تانوت چی بکەن یانی؟ لە داهاتووا ئێمە هەوڵدەدەین جیازی سولی سایکڵ تەنها لە ئێستا لە سلێمانیا دائەنرێ بەڵام لە دوای سلێمانی هەوڵەین بگەینە هەولێر و دهۆک و کەرکوک لە دوای ئەوەشەوە هەوڵەین کە بگەینە ئێراقیش چونکە ئێراقیش بەشێکە لەو پیسبوونەی کە تووشی بووەتەوە بەهۆی پلاستیکەوە کەواتە ئێمە هەوڵین کە لە تەنها لە کوردستانە نەوەستینەوە بەڵکو بگەینە ئێراقیش و لە ئێراقی جیازی سولی سایکڵە بێ. پەیامی من بۆ گەنجان ئەوەیە کە نەوەستن لە بەدیهێنانی خەونەکانیان، لەوەی کە ئەیانەوێ بەدەستی بێنن بە هەوڵ و ماندووبوون و خۆڕاگری ئەبێ. هەموو کات لە دەوری ئەو کەسە positive انە بن کە واتان لێ ئەکەن بەردەوام بن. هیچ کاتێک گوێ لەو کەسانە مەگرن کە ئەتان ڕوخێنن، چونکە لە هەموو سەردەم و کاتێکا کۆمەڵە کەسانێک هەن کە واتان لێ ئەکەن بۆستن، بەڵام ئێوە بەردەوام بن لەگەڵ ئەوەی کە ئەتانەوێ بەدەستی بێن و کار بکەن لەسەر بۆ گەشتن بە خەون و ئامانجەکانتان. چیرۆکی من چیرۆکی سەرکەوتنی تۆ بێ.